مرفتکاری بجید سر و شری اما پیش از خواستم پرس بکن نرینات چیه چما شر نابر ایران و اسرائیل و امریکا جاره کدن دست بکر هم دزانن کو د مه هفته سال بوری ده سال 2025 شرکی 12 روزه بو کو امریکا و اسرائیل به هفرا در دیسان رگای هوایی راهرش ایرانی کردن آنها ویش دوی وقتی جدا بو که درستی جدا جورک بيجن مذاكرة هبو مفاوضة هبو بين إيران وإسرائيل إيران وأمريكا ده سويسرا وأنا وديارة دوي وقت ده أمريكا ادعا كركو بتاعتي لازم خدي ترامب را كو بشكل زده لبيجن هذه أتومي إيراني لنابرية مركزي وان أوتشتنا و بلا مديت كو دراسي ده همبري ويهرشة كده روجي 12 روجي داكرا ایران جی به فوزه و آشتانه و فوزه بالستیک به تایبتی که چه دکه آنها هندک زرد اسرائیل و آشتا. خب اوشری 12 روزه لگل اوی که هاد راوستاندن بلام نه او نتیجه که امریکا و اسرائیل خواستن راستی دا پیگنانی و ام دزانین که مسئله امریکا و اسرائیل جی لسروی مسئله و بوچونی وان لسر ایرانه ممکنه لعالیه بیجن استراتیجیک و که بيجن دو هزيكو بهفرا هف بيمان أوانا يكبه بلام لعالي برجواندية سياسي رابرك فرق دكا أول كهر تشندك إسرائيل بيواهيكو يعني دخواز إسرائيل وأمريكا ده فرق نجو نعم برجواندية شي فرق أنا فرق أول كو مثل أمريكا قبولاتك إيراني كي وكوز لزور جايدي كده سياستي او تازه بيجين كوماري خوازي امريكا لسياسه درو اوانا خب دخوازن اولات هندي ولات ضعيف وباشا لباري سرمایه ولات كابيتاليستي كو هندي بيجين دوله منديه وان هي اوانا او دوله منديه بشوك ارزان اختيار امريكا ولا بمنطقه ده بهرحال ارامي بن قازنج برجوندي وان تشبله او كبو اسرائيل جرينجا اسرائيل ولو حساب كريكو او رژیم اسلامی که لإيران هي دماوي او 47 سال حکومت خدا دراستی دا بنگه و سرچاوی همو نهامتی او هیرشو او برگای پروکسی خدا بو سر ولات اسرائیلی بویا جا لبر او بشوی کی بیجین للروانگی وان راز دبیجم بشتکی دزانن کل سر موجودیت و تواجدی مانو نمان خوا او پیدل اگزیستنشیال بإسلام موجودية بون نبوني وانا بهرحال لبر أو 12 روزه نتيجة ورنا قلت إنه أو دوي وقتها أو مذاكرة هبو أو بيجين دوري تازه وشرجي دراستيات بدرجة ومسألة دتوانين ببينين بلام إيجار ولو دخوياكو بتايبتيجي كالسر روجية كم شرد خذي علي خامنئي يعني أو كولاية فقيه ربري كمار إسلامي وانبو أو كرنا هدف ديار ما بس أو كو بتواوي يعني يا إيران بتواوي ضعيف بكن يا بتواوي كاركولو بكن كو تواوي داخواز كوان هانا قبول بكن داخواز السركية أمريكا والبدرجية كما وكو إيران بهي جور نابه بده خودی بيجين تشكي اتومي تشكي نوكلير ودوهم شي او دزغاو زرات خانه بيجين هاويجك يا فوزه بلن بالستيك وانا بتوعي لناوبشه يعني اوز اي كدوها هيا لقال او كتندو تيشترا وانا بلام وابزانم دخوازن كو نتيجه كي درشت لوي مساله ور بجر يا لناو بردن تواوي مساله يان اويك هيزكي ضعيف وقلص بمن بجي حكومه ما حزران 2025 تمام كنت باسكر شرا 12 روز بردوام كر د پیشیده اسرائیل هبو امریکا دورا دستک تا اسرائیل لبه چاقه هر دو به هر حرکت کن بله ایجاری جهرو چما ایجار او مسئله ترامپ مسئله اپستاین اوید شتوسا کریزار امریکا رولک دلیزه به مسئله یعنی یعنی به آشکارایی دلیزه یعنی به هر حال همیشه شر آوای که تو دخوازی پروبلمی یا بیشتر مشکلی یا سکاندالی که نخواهی در قصدی را برشیوه کدن تدکاری و شری او شرج استاله و دریچ چون به هر حال بیرای گشتی آمریکا لسبب مسئله دیار بوچونیان یگنیه به تایبتی دموکراتان و هزی دین رنگ کمالانی خلق جین خوازن بیشتر چه به آن چون به هر حال اماجی وکو انسان یعنی همو انسان کس انسانی که شر نخوازه چون به دزانین که قربانی هر شری در درجه کنده انسانی سیویلن حتی دوان روزی او شش روزه دا که
لا بشتكي جبيجم يعني لروانجي انديفيدي كي كردرا يا هزكي سياسي كردرا او انا ام دزانين كو ام بجداري بشرينينا وم عليه كي بشرجي بشكلينينا لي اول الدروي اراده ما تشدب يعني ام بخوازين او شرنها هي والنتائج او شر يعني او تشتكي الاكامي بشريدة دكبه لسر جانمه تاثير راس خودك بلا دو ما او شجرج داك هم بحث كرد لقالكو برنا وندي بيجن عسكريه الرجيم حتى لجي بربتشوك حتى ايروجير او مساله بردوامه لقنداج اجا قرقولك وانا به لو انا خصنا بلام عيني حالج ده بشق لخلق السيفيل سيفيل جانا وقت بودات از ظلم تو gelek çapameniya cihani jit dişopini او شش روزه da tiştin kuzmara dibejin hem İran hem Amerika İsrail çıkarasa çıkan arasında yani mesela şerda hem çıka başsızanın agayi ev propaganda spekülasyon manipülasyon hatta kuderi diçe mamusta براسي اول شيء زحمته چونكو بهرحال هر آليه كي يعني لقر لقور برجواندي و منفعته يا او ارمانجي نزيكو دوري وان كو هي بخوازن او مساله لرقاي ميدياجي دا يونلندر ممكن ويكبت كده بجني بوي شكل نشامدن جالبر او زحمته مرور راس باوري بوي شتي بينه مثلا بيجين جار ايران هر بزيگا خو بلام مثلا امریکا جه اگر لبر چاو بگری مثلا دزگای میدیای وکو CNN و آنها که دیجی به سیاستی ترامپن و ترامپ جوان را بیجه فیک نیوز مثلا آوان جوره که دن مثلا نشان دادن هر دو مثلا ده هم ده چاپمنی وان ده هم ده چاپمنی میدیا ما بس ما میدیای تصویری امریکا و اسرائیل مثلا وان نشان دادن که گویا مثلا او هزی کردی چونه نه خاک ایران و فلان آنها که دیار بشوی که تو ناراست است. روجاوا باکوری کردستان gerek cida گوند باجر حتی پارچه کردن. و هورامانیش لبر او موقعیتو بجن وضع جغرافیایی خو آنه وکو توریست اتراکشن جی که توریستی پیدا و حتی لترکیه را توریست من دیتیه دچن من چند جیکی پر خوشه خوازایی گرک خوازایی خوی خوشه و خلق بشوی که خود کار خو برای برنو آنه. بله ما مصدم اکم آزادی روشت کردستان دکن هلبت نه مسئله ایرویه جز دستپیک سال 20 حتی نها قناقی بی هنه. بله. دام اکم وی قناقی بحث بکن مثلا جسم کو حتی کمار کردستان هفتونه شورش اسلامی و حتی شورش جن و جن آزادیه چی تجربه جمعراتی بیجی روشتی کردستان چی تجربه هیه یعنی چند نقطه این سرکم تکارم بیجن به معنای بزن مدرن سیاسی و کو فرمول کران و گلال کران داخواز سیاسی آنم رو دکاره لسرطای سال 1940 را بحث بکه وقتی کو کمالای جیانی کرد هاد دامزراندن دیار کمال جانی کرد که هاد مزند لوین منطقه بو هاوکات بود دگل هاتنی جیش سور بو او منطقانه بو منطقه رجعوای ایرانی که دکاریم بیجن که بشکی زیاده یعنی باکوری کردستان ایران دگرته برخو آنه دوی وقتی دا آوای که به هر حال پشت لبر سیاست سوویت لمنطقه که ایجاب دکر که بیجن یارمتی بکا با آذربایجان آنه لبر او ناوچه کردستان جی به شکل ناوچه کردستان که پیدا مکریان لعالی تقسیم جغرافیایی دا کتبو بر دستالاتی بیجن آذربایجان دا سیاست سوویت او بو که بکاره به لچوارچوی بی حرکت آذربایجان دا به مسئله کردا بده و بستینه بلام ایدی او بو به سبب که بیجن تأثیر و پیش یعنی تکلیه مهابات به توریز را زیاده تر بو حتی تکلیه مهابات به سنرا که مرکز ایالت کردستان بیوانه یعنی اوی که تجربه های نشان داده که یعنی دکاریم بیجن او سال 80 سالی راگاندنه کمار کردستانی تا همه چلی مده یعنی در باز بود بیشتر چلی دو ماه بره او کو به هر حال لسر او داخوازه که کمار کردستان آنیه میدانه دراستی ده او ترادیسیون او روژی بردوام دکه و استا او هاوپەیمانیە کوردی کە پێک هاتی و ئەوانە هەموو دە چوارچێوەیەکیدا دەکارن بگەن هەف ینی سەر ڕای ئەوە کە ممکنە لەباری ئیدئۆلۆژیکوانە دووربوون بەڵام مەبەستم ئەوەیە کە ئەو داخوازی کە 80 ساڵ هەبووە لەوە بەرێ دراستیدا ئەو داخواز هێشتا پێک نهاتی. Peki ruhlandırın yani tekçune Komara Kurdistan rolün
هزن نانتوی چیه چه بکو ایروجی ام مسئله دما کرد و کردستان خبر دادن هلبت ام مسئله سیاست هزن نانتوی جی ام دبل برچاو بگیریم برچاو بگیریم مثلا روجا مثلا باشور کردستان دا نه ایرو روشات در روجا بیده اما بک تجربه روخاندن yani tekçuna Komara Kursan'da rola hezin navnetevi çi buydu? Hebu yani tine bu yani. Bale hebu. Asta kitebek la sali 2007 derketiye la Azerbaycan'ı ya Cumhuriyet Azerbaycan ki o asta 2007 derketiye asta takriben ama pişti 19 sal yani pedizanin ve o kitebiji rojnivise yekje کسن سرکی بوده که تکلیه به آذربایجان ایران و به کردستان ایران راه بوده به نوی حسن محمد اغلو حسنوف که او روزمری خو نویسیه روزانه مثلا ایرو من قاضی محمدی ایرو من پیشوری دی اولو گفت فلان فلان اوانه سه کس بون ترویکا بیشتر سه کس بون که آذربایجان راشاندنه که به تایبتی حتی پروگرام فرقی دموکراتی آذربایجان جی دستیان تده بود نویسیده فرق به کردستان را اوه که وقتی که آن هاتنه کومالاجی هبویه کومالای جکاف کومالای جیانی کرد هبویه آنه جامعه بستی من اوانه لگوتنی خود را وقتی که دبر اوه که وقتی که اردوی سور هاتی نو ایرانی و لعالی دا انگلیسیش هاتنه وی منطقه آنه دن امریکاجی دنیو بری دن اوانه دا دراستی لحف هاتنه کی هبویه که دماوی که معین دا اوانه گر خاکی ایرانی بجیبله و اوانه دمه پنجا دا یعنی وقتی که کماری کردستان هبو دمه می سالی پنجی سالی 1946 yani وڵاتێدن ئینگلیس و ئەمریکا و مەسەلە برنە نەتەوەین ئەودەمی نەتەوەی گەلان هێشتا نەتەوەی یەک بووی بەو شێوەیە نەبووە فلان ئەوانە وەختی تەرکردن بەڵام ئەو ئینسانانە ئەو حەسەنەوە وە کەسانی دی دەگری یعنی دەبێژە من گریانم هات بە پێشەوەرە بکتم تشتێک دەستی من نایە حکم لە ژۆر ڕاهاتیە ئەم گەرەک بڕۆین بچن لێ هون گەرە خەبات خۆ بەردەوام بکەن فلان فلان ئەوانە یعنی مەسئلە ئەوەیە کە سۆڤێت لە ئالیە بەدیتنی من دیارە ئێستا دەوی ڕۆژیدا ئیدئۆلۆژی بە جێگای خۆی یعنی بێ یارمەتیوان ئەو کۆمارە منە دەتوانین ئەعلان بکەین لێ ئەوان ئەو کۆمارە ئەعلان نەکردن یعنی ئەوان ئامادە بوون یارمەتی کووردا بکەن بەڵام نەک ئەوەی کە کۆمارە ئەعلان بکرێت یعنی ئەوە بخۆی مەسئلەیەکی گرینگە بەڵام کووردا چما کۆران ئەعلانکردن ولۆ حساب بکردن ئەگەر ئازەربایجانی ئیرانێ بکەوێتە سەر ئازەربایجانی سۆڤێتێ دەوی وەختیدا سەری کووردا بێ کڵاو نمێنێ ئەوانی جمهوریە وان هەبن بەڵام پشتی و ئازەربایجان چوون یعنی سۆڤێت چوو لە ماهی شەشادا چوو ئیدێوان مەجبورمان لەگەڵ ئیرانێ مذاکرە بکەن پاشان ئیرانجی قەوام السەڵتەنە کە سەرۆکوەزیری ئیرانێ بوو رووسیا پێرا بە مذاکرە دەکرد رووسیا دەخواست ئیمتیازی دەرهێنانی نەفت لە منطقەی خەزەر و دەریای قەزوین و ئانە بگرێ و دراستیدا دەکرێ بێژین قەوام السەڵتەنە بە شێوەیەک وانە خەپان گوت کو ئەس دەکارم هەتا سێ وەزیرە حیزبی تودا ئانینێ و کابینەیە خۆ بۆ ئەوەی ویت مەسەل بەڵام گوت بۆ ئەوەی ئەس بکارم ویت تشتی بکەم یعنی گەرەک ئەو مەسئلەیە لە مەجلیسی ئێرانی بێ پەسەندکردن و چونکە ئێستا مەجلیسیش دەورەی فترەتە مەجلیس نییە گەرەک هەڵبژاردن بێکردن و بۆ ئەو مەسئلەیە گەرەک ئەم بچین لە ئازەربایجان کوردستانژی هەڵبژاردن بکەین و بەڵام ئەو هەڵبژاردنە کوردستان و ئازەربایجان بەخۆ دەکارین بکەن بەڵام فێڵ کرد جوان و ئەرتەش هات و ئەوژی نەکارن یعنی بەتابەتی ئەگەر لە ئازەربایجانی مقاومەت نەکرا Kurdiji nekari bun berdevam. Beni yani tecrübe gidince tabii işte şoraşa sıbat edildi. Ama yek mesele bejim olsa yani o mesele ne be betevi mesele esa percara renge be kutun ki mesela Sovyet piştiyle Kurdan kurdu Sovyet yarmati kırd بەڵام ئەوەی کە کورد کاپاسیتەی نەبوو خۆ بپارێزێ فڵان ئەوە بەێ تەجربەێکدن تابێ من باشتر زانێ ما پشتی مە سبات 1970 نێهان دەرکەت ئۆرتەیە یعنی Partiya Demokratik Kursanı İran, Hizbi Demokratik Kursanı İran'ın komela gerekçi destxistan Roşat Kurdistan'a. Coğrafyayı Kurdistan zaman destevanda bu, bakal Lübnan bu mamsa. Beri. Yani o tecrübe çuma neçü seri yani sedem çi bu yani belki ma basamın ava iro ev yekitiyer ser yekiten bakfın le o tecrübe jehne sadem du seşed bu yek o bu ka o mesele tane la bejin بربلاف نبوبو يعني بيجين مثلا او شوي كلا من اعتقد مكريان واردلان او هبو او نبو لبيجارو لا بيجين كرماشان
کە دوو شوێنی دیکەی زۆر گرنگن لەباری بێسا مۆنۆگرافی کوردی و ئەوانەڕە یەک ئەوە بوو دوو ئەوە بوو کە هێزی کوردی تەجربەی وان کەم بوو واقعەتێکەوە یعنی لە دەروی وڵات ڕاوەگەریا بوون بەتابەتی حیزبی دەموکراتی کوردستان و کۆمەڵەژی تازە پێک دەهات و ئەوانە دوای ئەو مەسلەی هوندورین ینی شەڕێکی دزانی خوێناوی چێ بوو 4 ساڵ کشاند 400 کەس لە ناو چوون و ئەوانە و پشترا ئەو لە ئالی نێونەتەوەی ژێڕا لە عینی حاڵدا کە مەسەلەن حیزبی دەموکراتی کوردستان و کۆمەڵەوانە حەول دەدان مەسەلەن دەگەڵ مجاهیدین تایبەتی حیزبی دەموکرات ئەو وەختی و بەڕێز مەسعودی ڕەجەوی کاندیدای مجاهیدین بوو بۆ سەرۆک کۆماری ئەوانە حیزبی دەموکراتی کوردستان و کۆمەڵە و ئەو دەمی کە نەمر سادق وەزیری لە تارانێ بوو ئەوانە هەموو وێنی پشتیوانی دەکردن لە کاندیداتۆریوی بۆ سەرۆک وەزیری ئیران و ئەوانە بەڵام ئیدی وردە بە هەرحاڵ ئەو تاقمانەوەی کوردستان و شەڕێ نابەرابەر وەزعێکی وا پێکێناک و نەتوانین سەرکە و پاشان دەوی مەسئلێدا دیارە کوردی قیادەی موقەدێنی پارتی دموکراتی کوردستان عێراقی دەستەوی تاڕادەیەکە بوو لە هەندێک ناوچە ئەوان دەگەڵ پاسدار و حکوومەتی مرکزی خۆ دژی پێشمەرگەی ڕۆژهەڵاتی کوردستان شەڕ کرد. چاکرم. پشتی ساڵان gelek salan şunda cara yekem vek ez zanım li Rojhilatê Kurdistanê hêzên Rojhilatê Kurdistanê hatin bahev hevpeymanekî imza kirin. Ça dinirxînî ev 5 partî bûn nahar 5 rexistin dabûn 6 hinek partîn rexistin din jî hene yanî sedem ev ku yanî mesela şer bû yan ji xwe xwestekî ku se hebû ku warin bahev هەیپەیمانێک شێکن نا خواستەکە لە بەتایبەتی لە زمانی بێژین شۆڕشی یا ڕاپەڕێنی ژن ژیان ئازادیدا لەلایەن بێژین کۆمەلگەی جیواکی کوردستانی کۆمەڵی مەدەنی سیویل سوسایەتی کوردستانیڕا ئەو مەسەلەی هەمیشە هەبوو یعنی دەدەی کە زۆر داوخوازی و کاری کۆوان لە هەندری وڵات دەکەنوانە زۆر لە پێشی پارتیە سیاسیە تەبیعەتەن فشاری ئەوان و ئەو جار واقعیەتی خۆ کە مەهەرحاڵ لە باشووری کوردستانمان فلان ئەو زمینەیە چێکریە کە ئەوە دەستکەوتێکی پڕ مەزنە ئالیەکی دنی کە پڕ موسبەتە بە دیتنی من لەوی هەفگرتنەدا ئەوژی ئەوەکو ئەگەر لە دەروی ڕۆژهەڵاتی کوردستانە تەمەشا بکەین ئەو هێزێ سەرەکەی بەشە دنی کوردستانی مەسەڵەن پارتی کرێکارانی کوردستان یا بژین کەجەکە بە هەرحاڵ حرەکەتی ئازادی لە باکووری کوردستان و هەروەها پارتی دموکراتی کوردستانی عێراق و هەروەها یەکەتی نیشتمانی کوردستانی عێراق و هەروەها سازمانی مجاهیدینی خەڵق لازم ناکە ئەوانە بەڕەسمی داخوایانی بدەن و بێژن بەڵام ئەوانە هەموو پشتگرتیوی مەسەلە دەکەن چونکو دەوەیە کۆالیسیۆنەدا ئەو شەش هێزێکە هەن دەگەڵ هەرێک لەوانەیە کە من بەحەس کرد پەیوەندی و دۆستانە و برایەتی ئەوان هەیە مجاهیدی خەڵ لەبەر ئەوە هێزێکی کوردیە هێزێکی کوردی نییە بەڵام هێزێکی کوردی هەیە دەوێت حرەکەتدا بەنێوی سازمانی خەباتی کوردستانی ئێران کە دەگەڵ مجاهیدینی خەڵک زۆر نزیکە ینی لە کۆنگرەی ساڵانەی واندا بەشدار دەبن فلان ینی پشتیگیری دەکەن پاشان مجاهیدینی خەڵقیژی ئەگەر بە شێوەی منسف ئێستا بەحس بکە ئینسان وەکو کوردێک ئەویش ئەوە کو تەنیا هێزە لە ئێرانێدا کو بە شێوەی ڕسمی ئۆتۆنۆمی کوردستانی قبول کردێ پرۆگرامی هەیە بۆی پرۆگرامی خۆ ئەلان کردێ و باسی ئۆتۆنۆمی کوردستان دەکە و کورد وەکو میلیەت باز دەکە نەک میلەتە ئاڵەتە میلیەت دڵێ وەکە تە باس کرد دەما ژن ژیان ئازادی شۆڕاشات ژێ سەرهەڵدانادا ئەو هێز هەنێک نێزی هەو بوون نەحەق ئەتمۆسفەرێکی din hene ئەو هاتن بە هەv یەکیتیە xwe çêkirin ji bo pêşerojê ku ew yekîtî ew hevgirtin ew hevpeyman bibe temsîla Rojhilatê Kurdistan çi gerek meriv diqqet bikî lazim meriv nekî ku ew yekîtî xirab nabe ez wekû îndivîdekî ku li derve vek mamosteyekî vekî rewşenbêrekî vekî rojnamekî nivîskarekî ve îndivîdî tecrübem heye legal ew partiyê jî taradeyekî zor em pêm waheye ke ew hawpeymanî û tenê nabe bo vîtrîn bê yani bu mesela le medyada bazı bir falan belki de be şey daxuyani bide ne böyle daxuyani o an be şeveki konkret kar bikre mesela ben bu xo yekem daxuyani wan ke zmani farsi did men itiraz ki min got pevista ke on daxuyani xo le pej da zmani kurdi biden و پاشان بە زمانێدن و یەکی دیکەی کە پڕ گرنگە وان ڕۆژادا پڕ گرنگە ئەویش ئەوەیە کە ئەو هاوپەیمانیە هێزن
ڕۆژهەڵاتی کوردستان پێویستی هەیە کە بەردەفکێکی ڕسمی ئەوان هەبێ یعنی مەسا هەر کەس بزانە بێ کە ئەگەر پۆزیسیۆنێک هەیە هەڵوێستێک هەیە ئەو هەڵوێستی ڕسمیوی گروپیە پاشان یەک مەسئلەی دنجی هەیە ئەوژی وەکومە پێشتر چەندێک ئیشارێک پێکرد کە ئەو خەبەرێک ئەزم هێزی کوردی چوونە هوندر و فلان ئەوە مەسئلەی پەیوەندیوانە بە هێزی دەرەکی یعنی مثل ئەمریکا و ئیسرائیل و عێراق و سوزام هەر کەسی دن بە هەرحاڵ گەرەک بوو ئەو مەسئلەیەژی داوای گەرانتیەک بکەن چونکو تەجروبەیەمە ئەگەر لە 80 ساڵی ڕابردوورە لەگەڵ سۆڤێتی تەماشا بکەین ستا لەگەڵ ئەمریکا تەماشا بکەین لە ڕۆژاوای کوردستان و ئەوانە ئەو مەسئلەیە وی تشتی دێنێتە مەیدان بەری ینی ناواندا کۆردیناسیۆنێکی وستا هەنەنە یان تو چاوادی فکری عسکەری دیپلۆماتیک ئەس هێویدارم دەبێ هەبە و لەباری عسکەری ژرا گەرەک هەبێ یعنی چونکو ئەگەر نەبێ بە هەرحاڵ ینی کورد تێدا پڕ زەرەر دکا بە تایبەتیژی وەختێکی کو ئەو ڤاکوومێکی دەسەڵات بە تەواوی چێ ببێ لە منتەقەی هێندێک لە مەناطقی کوردستان ئەوانە خب ئەو تژیکردنی وێ بەتاڵایی تژیکردنەوی واڵاییە پڕ گرنگە بەێ کوردم باکووری کوردستانی کەسم کو ینی تام ڕۆژات کوردستان باش نزانن یانجی دیرۆکە ڕۆژات کوردستان باش نزانن مەلەق دکن گەر و کوردن ڕۆژاتی کوردستانی ئیرۆ ji bo Kurdistan û yani Rojhata Kurdistan ji bo İran çi dixwaz dikin yani dexwazaban Çînê otonomiye federasyona devletekî serbixweya yek mesele çi ye yani belê yek mesele heye ew jî ew e ku di rastî de konseptekê bi nêwî hakimiyetî millî belê nazan bi Türkî çûnî tercüme dikin belan bi Soranî dilan hakimiyetî millî bi Farsî şir dilan hakimiyetî millî ew jî ew ye ki hakimiyetî millî naye dabeşkirin çünkü de esası yani hakkı netevi ku neteweyna hakimiyeti yani tu mesela وڵاتێک kitêbe nêwî İran belê ew welatê her kes li serkar be her sistêmek be belê li navendê de hakimiyetî millî heye heye belê rast ew hakimiyetî millî jî xwe girê dida bi hindêk mesailî îslam mezhebî ke li konda maye hakim kewabû dibêjin hakimiyetî millî naye qabilî teqsîmkirdin niye naye dabeşkirin ئەو هێزە ئەو شەش گروپێکە ئێستامە بەحەز دەکەین ئەوانە هێزن سەرەکیانن لە پرۆگرامی خۆدا هیچیان بەحسی یعنی حاکمیەتی میلی ئێرانێ نابە نەژێر پرسیار پرسیار ناخە نەژێر حاکمیەتی میلی ئێرانە بەڵکو دەبێژن کە ئەو حاکمیەتی میلی بە شێوەیەکی یەک کولتوری یەک زمانی یەک ئاڵایی هاتیەدانین دەبێت لە ژێر خۆدا عین هەڵدەکەمە حاکمیەتی میلی قبول دەکەین دەبێت چ بکەین دەبێت ئەوە بێکە تەقسیمی دەسەڵات بێت تەقسیم کرد یعنی مەسەن ناوچەی کوردستان کوردەوە بەخوا ئیدارە بکەن لە عینی حاڵیشدا کە حاکمیەتی میلی ئیرانی قبول دەکەن ئەوە ئالیەکە لە ئالیەکی دن هێزی وە ممکنە هەبێ ئەلبەتە نەک دە و شەش کەس هێزەدا شەش گروپی دن مستا هەنە باشە کەوانە خۆ لە قسەدا یا مەسەن لە ڕێگای چوزام بە حرمەتەوە بۆ ئەوانە ممکن ژمارەیان کەم بێ بەڵام ئەوان بەحسی سربەخۆیی کوردستان دەکرد وەختی تو باسی سربەخۆیی کوردستان کرد بە معنای وایە کە دی تۆ حاکمیەتی میلی قبول ناکەی دەتەوێت حاکمیەتی بۆ کوردی ئەوانی شەش گروپن هەفتوو گرتنە بەڵام ئەگەر کارێوان وەختێک دەچێتە پێشێ کو ئەوان دژایەتی ئەو بێژن هاوپەیمانی کوردستانی ئیرانی نەکرد یعنی ئەو ئیدئالە گەرەک دەمژیە کوردستانی کووردا نابێ بێ خراکردن گشتیان بەکە ڕاستونەل ئەمە مێزە بکن یعنی پێشیە کوردی ڕۆژاتی کوردستانی چی هەنە یعنی سیستمی فدرال سیستمێک فدرال معنای ئەو شەش پارتی سیستمێکی فدرال دخوازن سیستمێکی فدرال دخوازن بەکی ڕاستونەلە یان دەخوازێک ڕاستونەل مامۆستایان کارین پێ نا سیستمی فدرال بە معنای ئەوە کە بە هەرحاڵ بەڵام ممکنە یعنی جیاوازی و ئینترپرتیشن لێکدانەوەی جیاواز هەبێ مەسەن سیستمی سۆڤیەتی مەسەن سیستمی ئەجا ئەو مەسەلەی ئەیالەتیش جێگای مناقەشەیە خۆ ئەگەر ئەیالەتەکە لەسەر ئەساسی ئێتنیکی بێ خب نابێت چونکو بە ئیوا هەیە کە مەسەر کورد هەنە کو لە جوغرافیای نە ئوستانی کوردستان و نە ئوستانی ئازەربایجانی غەربی و نە لە کرماشان و نە لە ئیلام دەژین مەسەرەن لە خۆراسان دەژین یا لە تاران دەژین وانە لە سیستمێکی ئیالەتیدا بە چ شێوەیەک دەبێت ئەو مەسئلەیە جێبەجێکردن مهم ئەوەیە کە سیستمی دموکراتیک تاران هەبە ئەگەر سیستمێکی دموکراتیک لە تاران هەبوو ئەو مەسئلەی فێدرالیزم بە هاسانی دەتوانێت فۆرمولاتی جۆر بە جۆری هەبێت کە بتوانێت لە پراکتیکدا ئەمڕۆ جێبەجێ بکات